سڵاوتان لێبێ هاوڕێیان، چۆنێتی دابەزاندنی بەرنامەی 3uTools و فەحسکردنی ئایفۆنەکەت، فێرکاری ئەوەی کە لە ئای ئەو شتانەی کە بۆمان دەرەچێت چییە بۆ ئەوەی هیچ دوکاندارێک نەتوانێت درۆتان لەگەڵ بکات. ئەمە وێبسایتەکەیە، ئەڕێس لینکی وێبسایتەکەتان لە description ی ڤیدیۆکە بۆ دانێم کە ئەمە وێبسایتەکەت کردەوە، ئەمە وێبسایتەکەیە. کلیک لە download دەکەی لەم کلیک لە download دەکەی دوای ئەوە کە download بوو next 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 set up ەکەیت یان install ەکەیت و تەواو. ئێستا ڕۆینە سەر ئەوەی کە چۆن بتوانین ئیش بە بەرنامەکە بکەین و ئەو نووسینانەی کە پیشانمانەدات چییە. هاوڕێیان دوای ئەوەی کە بەرنامەکەمان دابەزاند بەرنامەکەم بەو شێوە ئەکرێتەوە. ئێستا من خۆم ڕەنگەکەیم گۆڕیوە گینا لای ئێوە شینە یەکەم جار ئینجا ئەو هینەی تێیە کە ئەتوانی ڕەنگەکە بە دڵی خۆت بگۆڕی. بۆیە ئێمە سەرەتا بەرنامەکەمان کردەوە پێت ئەڵێت چی؟ وەکو کە پیشانی دات ئەڵێت تکایە مۆبایلەکە لەگەڵ کۆمپیوتەرەکەیا ڕەبت بکە. ئێمە ئێمە ئەم مۆبایلەمان هەیە کە مۆبایلێکی ئێکس ماکسە. ئەبێت چی بکەین بۆی بتوانین مۆبایلەکە و کۆمپیوتەرەکە ڕەبت بکەین؟ سەرەتا مۆبایلەکە ئەکەینەوە ڕەمزەکەی دوای ئەوە کۆمپیوتەرەکە لەگەڵ یان مۆبایلەکە لەگەڵ کۆمپیوتەرەکەی ڕەت دەکەین بەو شێوە یەکسەر هێنای لەبەر ئەوەی کە من پێشتر ئەم مۆبایلم بە کۆمپیوتەرەکە ڕەبت کردووە بەڵام لا ئێوە شتێکی تر دێنێت داوای ڕەمزەکات کە trust ئەڵێ پێت trust وێنەکەیتان بۆ دانێم تۆ کلیک لە trust دەکەیت یان ئێستا بە ئایفۆنێکی تر بێنین تاقی بکەینەوە بزانین مەسەلە چییە دێ بۆی خۆتان بیبینن. بەڵێ بەم شێوە هاوڕێیان ئەم مۆبایلێکی ترە کە پێشتر تاقیم نەکردوێتەوە لەم کۆمپیوتەرە ئەمەتە بۆ ئەهێنێت بە عەرەبی وسوق عدم وسوق بە ئینگلیزی trust and don't allow. ئێمە کلیک لە trust یان وسوقەکەین کە کلیکمان لێ کرد ئۆتۆماتیکی مۆبایلەکە لەلایەن کۆمپیوتەرەکەوە ئەخوێنرێتەوە. جا ئەم بەرنامە شی زۆر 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 پێ ئەکرێت بۆی ئێمە ناڕوینە قوڵایی ئەوانەی کە شتەکان چین، تەنها ئێستا دێنە سەر باسکردنی بەشەکانی. ڕۆینە سەر ئەو مۆبایلێکی ترە برم مۆبایلێکی تر شتێکی گۆڕاوە حەزەکەم پیشانتان بم. ڕۆینە سەر ئەو مۆبایلە. هاوڕێیان دوای ئەوەی کە مۆبایلەکەمان لەگەڵ کۆمپیوتەرەکەی ڕەبت کرد ئەم شتانەمان بۆ هێنێدا سەرەتا بڕۆین بزانین ئەم شتانە چییە و چۆن بزانین. سەرەتا وەکو ئەبینن ناوی کۆ ناوی مۆبایلەکە لەگەڵ گێگاکەی لەگەڵ ڕەنگەکە. جاری وا هەیە تۆ مۆبایلەکە شاسی یان cover ەکەی گۆڕاوە بەڵام تۆ پێی نازانیت. ئەو کاتە تۆ ئەبێت کە لە کۆمپیوتەردا ڕێک ئەوانەتە بۆ دەرەکەوێت بزان مۆبایلەکە لە ئەسڵا چی ڕەنگێک بووە. ئەوە version ەکەیەتی، ئەمە ئەو version ە، ئەمە jailbreak کراوە یان نا، ئەمە active ە، ئەمە IMEI مۆبایلەکەیە. ئەو شتانەی کە لامان گرنگ بێت جاری شەحنکردنی مۆبایلەکە لەگەڵ ڕێژەی باتری مۆبایلەکە. باش ئێمە چۆن بزانین ئەم مۆبایلە شتی گۆڕاوە یانەکو نەگۆڕاوە؟ کلیک لەم بەشە ئەکەین، کلیک لەم بەشە ئەکەین، کلیکی لێکەین ئەم واجهەمان بۆ دەرەکەیان ئەم window یەمان پیشان ئەیە. ئێمە چی ئەکەین؟ سەیری ئەو normal ەکە normal ەکانەکەین لەگەڵ لەگەڵ ئەو باتری maybe چەندیش لەگەڵ شینەکە. ئێستا دێنە سەر باسکردنی ئایا ئەو شتانە چین. وەکو ئەبینن ئەوەی کە normal بوو یعنی نەگۆڕاوە. وەکو ئەبینن هاوڕێیان ئەو بەشانەی کە normal ن یعنی نەگۆڕاوە و بەشێکی کە سوورە یعنی گۆڕاوە بەشە شینەکەش ئێستا باسەکەین. وەکو ئەبینن لەمێ ئەو شتانە هەیە زیاتر خۆی لەمێوە دەست پێکات. بات کە وەکو ئەبینن نووسراوە battery may be change یعنی باتریەکەی گۆڕاوە. ئیتر لە ئەو سوورە لە هەر لایەکی مۆبایلەکە دەرکەوێت کەواتە و شوێنەیە گۆڕاوە. جا شتێکی تر هەیە بۆی دوکاندارەکان نەتوانن هەڵتان خەڵەتێنن. ئێستا ئەم مۆبایلە شاشەکەی گۆڕاوە بەڵام ئەگەر ئەبینی زۆرجەی زۆربەی کات ئەم بەرنامە ناتوانێت شاشەمان بۆ دیاری بکات. وەکو ئەبینیت دووسێ حاڵەکاتی هەیە. وەکو ئەبینیت لەمێ ئەو نیشانەی پرسیارەکان دەرەکات. هەر ئەوەی دەرکرد بزانە شوشەی مۆبایلەکە گۆڕیان glass ی سەر مۆبایل glass ی سەر شاشەکە گۆڕاوە. شینەکە پێت ئەڵێت خۆت سەیری بکە، ئەڵێ خۆت سەیری بکە بزان شاشەکە چۆنە. جا خۆمان چۆن سەیری بکەین؟ ئێستا فێرکاری وەشتان پێ ئەڵێن کە چۆن خۆت بتوانی سەیری شاشەکە بکەیت. وەکو بینن ئەمانیش کامێرەی دواوەیە و ئەمەش کامێرەی پێشەوەیە بۆ ئەوانەی کە ئەیانەوێت بزانن. ئێستا سەیری بزانین چۆن. کە بزانین کە ئەو شاشەی مۆبایلەکە گۆڕاوە یان وەکو نەگۆڕاوە. ئێمە مۆبایلەکە ئەهێنین ڕەمزەکە یەکەینەوە دێنە سەر ئەم دێنە سەر دێنە سەر ئەم پەردە هێنینە خوارەوە و ئەڕۆێنە سەر ئەم بەشەی شاشەکە کلیکی لەکەین ئاوها دەست هەڵناگرین ئەومان بۆ دەرەچێت سێ ئەگەر سێدانە بوو ئەگەر سێدانە بوو کەواتە ئەو شاشەیە نەگۆڕاوە تێگەن ئەگەر سێدانە بوو کەواتە ئەو شاشەیە نەگۆڕاوە بەڵام ئەگەر دوو دانە بوو کەواتە ئەو شاشەیە گۆڕاوە هەرچەندە هەرچەندە ئێستا ئەم شتە دوکاندارەکانی تر فێربوونە بە کۆمپیوتەر ئەو هەموو نە لە بە کۆمپیوتەر یان بە بە جیهاز وای لێ ئەکەن کە نۆرماڵ یەکەنەوە مەقسەدمان ئەوەیە کە ئەیکەن بە سێدانە هەروەها لە کۆمپیوتەریش وای لێ ئەکەن کە هیچ دەرنەکات کە گۆڕاوە بۆیە ئێستا ئەو فێڵە زۆر بووە ئێستا خەریکە زۆرە بێت بەڵام ئەم تۆ توانی سەرەتا ئەم شتانە تاقی کەیتەوە دوای ئەوەی بیوێ بەلای وەستایەک سەیری بکات یان ئەگەر مۆبایلەکەت ئەو مۆبایلیان ئەتەوێ بیکڕی iOS 16 بێت وەکۆ بینن ئەگەر 16 بێت پێویست بە کۆمپیوتەر و پێویست بە دار و بەرد ناکات ڕێک ئەتوانین لە ڕێگەی مۆبایلەکە خۆیەوە بزانیت ئەو مۆبایلە چی گۆڕاوە وەکۆ بینی ئێستا ئەمە version ی iOS 16 ئێستا لەم لا نووسراوە ئەو شتێک کە گۆڕاوە باتاریە یعنی باتری وەکو بینین ئێستا ئێمە باتری بۆمان دیاری کردووە پێمان ئەڵێ کە باترەکەی قطعە غیر معروفەکە ینی پارچەیەکی نەناسراوە کەواتە پێمان ئەڵێت کە پاترەکەی گۆڕاوە بێ ئەوەی بتوانین کۆمپیوتەر بەکاربێت بەڵام بۆ مەسلەی شوشەی سەر شاشەکە یان شاشەکەی ئەگەر شاشە بێت لەمێ پێت ئەڵێ display یان شاشە بەڵام لەم حاڵەکاتەی ئێمە glass ەکەیەتی یانی شاشەکە نییە شوشەی سەر شاشەکەیە لەمێ دەری ناکات بۆیە لە کۆمپیوتەر وەکوە بینیت ئەو نیشانەی سەر نیشانەی پرسیارەکانی دەرکرد ڕێک ئەتوانی یان ڕێک ئەتوانی لەگەڵ لە ڕێگەیەوە بزانی یان ئەتوانین لە ڕێگەی ئەو سێ نقطەی ئەوێ بزانیت بۆیە ئیتر ئاگاداری خۆتان بن هەر پرسیارێکی ترتانیش هەبوو ئەتوانن پرسیارمان لێ بکەن و خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆیەکی دیکە.